كسك هي تلاي زانك ضلي قربان كاتي سرتا خزانك يخوم ناسي وام ازاني لو دنيا كس لخزاني من جوان ترنيا دواتر اگر مارم بري مارم كرت هاو شي وي مزور بيني دواتر اگر غواس مو زور افرتم لخزانك يخوم جوان تربيني اسا وشن صالك للاما همو افرتكم لو دنيا بي لخزانك يخوم جوان ترا زانه هو كارك ايش قربان اوش بيد الله هیچ کێشە لە خێزانەکەی تۆ دانیە کێشە لە تۆدایە ئەگەر هەموو ئافرەتانی دنیا خێزانی تۆ بێ ئەتۆ هێشتا سەگێکی هاری بەڕەڵای کۆڵانەکانت پێ لە خێزانەکانی خۆ جوانترە وش دەڵێ بۆ قوربان دەڵێ لەبەر ئەوەی تۆ خاوەن دڵێکی چڵێس و تەمەحکاری چاوێکی برسیت هەیە چاوت داناخەی چاوت بەڕەڵا کردووە بە کەیفی خۆ سەیری ئافرەتانەکەی لە دەرەوەش ئافرەتان بە جوانترین شێواز خۆیان ڕازاندۆتەوە اد افرتی جوان تریش زور هی لسروی افرت کی تو یا بوی کاته و هم افرت یا بینی مشکت پر بو ل رسمی افرت لوی نی افرت بوی خزانه دام او کی خود ل بردل کوتوا اگر اتوی و کو جارانت لی بیت و چا و داخا پیای و هی لگل خزانه کی خوی پال داده و بخیال افرت کی ترا لسر جگا پال کوتو گرینگی با موبایل کی دو گرینگی با خزانه کی نادا بو آوان دی بس نظر که ئەوان دەی بە ساوی بژێڕێ جا دەشڵێشی دەڵێت چاو بازە ناژیرێ چۆن چاو ئەژیرێ کورە نەزەر ڕێکە نەزەر تاوانێکی بچووکە قابیلە چیتیایە بێ ئاگایە لە ئەوەی ئاگرێکی گەورەت جاروایە لە بڵێسەیەکی بچووکتن کەشقارتێک سەر هەڵەدا بەداخەوە جاری وایە ئیختیارێک ئەبینی پیرەمێردێکی بەتەمەن ئەبینی لە سۆشیاڵ میدیایە مقابلێ لەگەڵەکە بەشانازیەوە ڵێ وەڵا چاوم زۆر حیزە ناتوانم چاوم بگرم و زۆر کارە ساتێکی گەورەیە ئەتۆ ئەی ئیمان و ئیسلامەکەت لە کوێدایە کە ئێستا بەداخەوە موسڵمانان ئێمە نەزەر هەر بە تاوانیش سەیر ناکەین ئەو هەموو ڤیدیۆیە و ڕەسمەیە سەیرەکەین لە تۆڕە کۆمەڵاتەکان ئەسڵەن گرینجی بەوە نادەین کە تاوانە ئافرەتێکە هەواڵەکانمان بۆ خوێنێتەوە ئەکتەرێکە درامایەک دەرەێنێ بەپڕی چاوەکانمانەوە سەیری ئەکەین ئەی ئەو هەموو دەقێ بۆچی هاتووە